سوريا و ناوچەکە زیاتر دەکات گفتوگە زیاتر لەسەر ئەم پرساکەین بە میوانداری هەریەک لە هەڵمەت معروفی شۆڤەکاری سیاسی ڕاستەوخۆ لە سویسرا و لەگەڵماندایە مەجید حەقی شۆڤەکاری نێودەوڵەتی ڕاستەوخۆ لە هەلسینکی و لەگەڵمانایە زۆر بەخێر بێن کاک هەڵمەت ئەگەر هاتوو ئەمریکا کشایەوە لە سوریا ئێران بەهێزتر دەبێت لە سوریا و ناوچەکە ئەرۆکو خۆتان ئاماژەتان پێدا ئەگەر هاتوو ئەمریکا کشایەوە یعنی ئێمە لەوەی دڵنیانین کە ئەمریکا دەکشێتەوە بەتایبەت کە ئەمریکا مانگی سپتامبریش ڕایگەیاند بوو کە دەکشێتەوە و پێشتر بۆ نمونە عروس یا ڕووسیەش چەندین جار ڕایگەیاندەوە دەکشێتەوە بەڵام نەکشاونەتەوە کەواتە ئێمە هێشتا لەبەر گریمانەیەکداین کە بکشێتەوە یان نا ئەگەر هاتوو ئەمریکا کشایەوە ئەوە بمانەوێنەمان هەوێ خۆ بە خۆ هێزگرتنی ئێران عروس و تورکیای بەدواوەیە و لاوازبوونی کورد دۆڕاوی سەرەکی کوردە و براوەی سەرەکی ئەوانەی ترن بەتایبەت عروس لەو نێوەدا بەتایبەت کوردەکان کە هاوکاری سەرەکی بوون بۆ ئەمریکا بۆ پاشگەزکردنەوەی داعش بۆ شکستهێنان بە داعش لانیکەم ناوچەکانی دەیرە زور و ڕەقە ئەوانە لەدەستدەن کە سەرەکی ترین بیرە نەوتیەکانی سووریای تێدایە و ئەوە بۆ خۆی دەسەڵاتێکی مادی زۆر دەدا بە ئەو لایەنێکی ئەوێدا گیر دەکات کە بێگومان ئەو لایەنێ ئەوێدا گیر دەکات دەکرێت بڵێن ئێران و سووریا و عروسن چونگە کوردەکان هەر لە ئێستاوە بۆنی ئەوە دێکە لەگەڵ سووریا ڕێک بکەونەوە کە دیارە ئەوانی دچێن بەجی تورکیە کە ئەوە دیارە ڕژمونێکی پارتی کرێکارانی کوردستانە بەڵام ئێمە دەبێت چاوەڕوان بین کە بکشێنەوە من بۆ خۆم لەو باوەڕیدام کە ئەمریکا هێزەکانی ناکشێنێتەوە چونگە ئەو هاوکێشەیە تەنیا ئێران و ئەمریکا و تورکیە نییە هاوکێشەکە لەوەی گەورەترا بەتایبەت ئەمنیەت و تەناهی ئیسرائیل دەکەوێتە مەترسیەوە هێزی ئێران لەوێ زیاتر دەبێت کە بۆ خۆی پاراستنی ئیسرائیل یەکێک لە گەورەترین ئەرکەکانی ئەمریکا و تەنانەت وڵاتانی ئەوروپایی وەکو ئاڵمان و فەڕەنساشە و لەو لاشەوە ئەو بیرە نەوتیانە کە دەکەونە دەستی ئەو سێ وڵاتە و بەتایبەت دەتوانێت یارمەتی دەرێکی سەرەکی بێ بۆ ئێرانێکی کە ئێستا بۆ خۆی لە ژێرگە مارودایە و بۆ دابینکردنی بودجەی ساڵی داهاتووی هەتاوی کێشەی هەیە یعنی بەجەوەندێکی و قازانجێکی زۆر دەدا بە ئێرانە کە پێم وانە ئەمریکا بتوانێت ئەوە قبول بکات من لام وایە لەش بنەوە دانیشتنێک هەیە لە نێوان ئەمریکا و چەند وڵاتێکی تر وەکو رووسیا وەکو تورکیا و ئەوە ترای کەسکێکە کە ئەمریکا دەیدا بۆ براوەبوون لەو دانیشتنەدا ئەگینا بڕوان ناکەم کەوێتە بواری جێبەجێبوونە بڵێ کاک مەجید ئەگەر ئەمریکا بچێتەوە لە سووریا ئێران بەهێزتر دەبێت بێگومان ئێران لە ماوەی 40 ساڵی رابردوودا یەکێک لە قۆڵای ئستراتیژیەکانی ئەو وڵاتە خاکی سووریا بووە بە پاکشەکەی ئەمریکا لە ئەمریکا لە سووریاوە ببووین لە بەتایبەتی ڕۆژاوای کوردستان مەیدانی چالاکی لە ڕووی چالاکی ئەستێریەوە و لە ڕووی بەهێزکردنی پەیدەی ئەستێریەوە لە پشتیوانیکردن لە دەسەڵاتی ناوەندی سووریەدا دەتوانێت بەهێزتر بێت و ئەم بەهێزیەش دەتوانێت لە درێژخایەندا هەم بە زیانی ئیسرائیل بگەڕێتەوە و هەم بە قازانجی ئێران بگەڕێتەوە لە ئەوەی کە بەدەڵێن لە پارەسەکی هێز لە ڕۆژهەڵاتی ناوەڕاستە بەڵێ کاک هەڵمەت باس لەوە دەکرێت کە ئەگەر هاتوو ئەمریکا کشایەوە لە سووریا ڕێگە دەدات ئێران بەهێزتر ببێت ئەوە ئۆتۆماتیکیە کە ئێران بەهێز دەبێت وەکو کوتم تا بینە نەوتیەکانی دێرە زور و ڕقەی بۆ خۆی لەلایەکەوە لەلایەکیش دەستڕاگەیشتنی ئێران بە ئاوەکانی میدیتەرانە لە ڕێگای فوراتەوە کە ئەوە بە لاوازبوونی پەگەوانەوە هێزە کوردیەکان دەبێت و ئەمریکا بیهێونێ هەوێ ئەوە لێککەوتەیەکێ کە بە دوای دادێ ئەمریکا ئەگەر لەوێ بوونی نیزامی نەبێ دوو حاڵەتی هەیە ئەمریکا یا بۆ خۆی بەشێک لە هێزەکانی لەوێ دەمێنتەوە یا هێزێک لەوێ دادەنێ وەکو نوێنەرایەتیوی لەوانەیە بڵێن ترامپ ئێستا ئامانجێکی کە هەیەتی ئەوەیە کە من کوڕوکسەکانی ئەمریکای لە وڵاتانی تر بەکوش نەدا بۆ نمونە هێزێکی هەرزانی تاڵانی کە وەکو کوردی کە دەستکەوتووە ئەو بەکوشت بدا و لەوێ وەکو هێزی خۆی دایبنێ بەڵام تا ئێستاش پێم وانێ ئەمریکا ئەو بڕوایە بە کورتە بێ کە بتوانێ وەکو نوێنەر و ئالتەرناتیوی هەمیشەی خۆی لەوێ دایبنێ بۆیە من دیسان دووبارە دەکەمەوە لەو باوەڕە دانیم ئەمریکا بکشێتەوە و ئەگەر بکشێتەوە ئۆتۆماتیکی و خۆ لە خۆیدا ئێران لەوێ بەهێز دەبێ رووسیا بەهێز دەبێ و تورکیاش بەهێز دەبێ و کورد لەو نێوەدا توانەوەیەکی بەخۆیەوە دەبینێ کە ئەوش پێویستی بە خەسارناکسێکی هەرە سەرەکیە من پێم وابێ باسەکانمان زیاتر لەسەر ئەوەی کە
ئایا ئەگە ئەمریکا بکشێتەوە چ دەبێت یا نابێ باسەکانمان لەسەر ئەوە بێت کە چۆنە لە چەند ساڵی رابردوودا کورد بەتایبەت لە باشووری کوردستان و لە ڕۆژاوای کوردستان بە بەردەوامی بۆتە کەرستەیەکی یاری دۆڕاوێکی سەرەکی یاری بۆ ئێمە پێشمەرگە و گریلامان لەو پێگەیە پیرۆزەدا کە مەرگی وە پێشخۆدەدا ئەوڕۆ کردوومانتە شەڕکەر کردوومانەتە میلیشیا و تەنیا لە پێناوبەرژەوەندی حیزبی یا لە ڕقی حیزبیدا من پێشش لە ئێنارتی باسم کردووە ئەویتری ناسنامەی کورد بەداخەوە وڵاتانی داگیرکەرمان نین و ئی پارتی پەکەکەی پارتیە یەکێتی حیزبەکەی ترە حیزبی ئەوە ئێستا بۆ بە بەشێک لە ڕابردوو بەڵام پرسیارەکەی من ئەوەیە بەدیلی ئەمریکا کێیە لە ناوچەکەدا ئەگەر پرسیارەکە ڕوو لێ من بوو بەڵێ بۆ توێ کاک هەڵمەت بەدیلی ئەمریکا کێ بێ لە ناوچەکەدا لە حاڵەتێک ئەگە بکشێتەوە لە سووریا ئەمریکا هیچ بەدیلێکی نابێت زیاتر لە هێزە کوردیەکان ئەو هێزەکانی سووریای دیموکراتیک هیچ بەدیلێکی تری نیە ئەمریکا و مەگەر ئەوە کە پێشمەرگەی ڕۆژیش بستەوە ئەو ناوچەیە کە ئەوەش بۆ خۆی شەڕێکی براکوژی گەورەی لە سایەسەری نەبوونی هەستی نەتەوە لە لایەکەوە بەدیلی ئەمریکا هێزە کوردیەکان و لە لایەکەوە تورکیا ئەڵێت لە دوای کشانەوەی لە سووریا بەستی لە ئەمریکایە پەیوەندیەکانی ئەمریکا و تورکیا بەرەو پێشچوونی بەخۆیەوە بینیوە چ خوێندنەوەیەکتان هەیە تورکیا و ئەمریکا دەتوانن بە شێوەی تاکتیکی بەرژەوەندی هاوبەشیانە بێت بە شێوەی ستراتیژیک بە هیچ شێوەیەکی تورکیا و ئەمریکا چ لە ڕابردوودا چ لە ئێستاوە چ لە داهاتوودا ناتوانن هاوپەیمان بن ئەوان کێشەی بنگەهی و بنەڕەتیان بە یەکەوە هەیە کە ئەو کێشانە دیارن و ڕەنگدانەوەیان هەبووە بە شێوەیەکی کاتی من پێم وابێت تەنانەت ئەوە دەتوانێت بۆ خۆی وەکو نەخشە ڕێگایەک بێ بۆ ئەوەی کە تورکیا لەو کێشە و خەیرانانەدا بمێنێتەوە ئێمە دەبێت لەبیرمان نەستەوە کە دابەشبوونی پێنج وڵات لە ڕۆژهەڵاتی ناوەڕاست نەخشەیەکی سەرەکیە کە من بۆ خۆم پێم وا بێت تا ئێستاش بەهۆی کاریگەری نەرێنی کورد وەدوا کەوتووە و ڕۆژ بە ڕۆژ وەدوا دەکەوێت یەکێک لە وڵاتانە تورکیاە یەکیان ئێرانە سووریا عێراق وە لە درێژخایەندا عەرەبستانی سعودی بەڵام کورد بە جۆرێک لە نێو هاوکێشەکەدا جوڵاتەوە کە بەداخەوە نەیتوانی و متمانە بەدەست بێنێ بۆ نمونە کوردستانی باشوورکە تا ئاستێک ئازادکرا بوو بە مۆڵگە و پێگەی سەرەکی ئێران و ئەمریکا نەیتوانی وەکو ئیسرائیلی دووهەم چاویلێکا بوو بە ئێرانی دووهەم کەواتە لێرەدا دیسانیش دابەشبوونی عێراق وەدوا کەوت لە ئێران بە هەمان شێوە بۆیە من پێم وابێت بە هیچ شێوەیەکی ئەمریکا نە ئەو متمانەی بە تورکیە هەیە نە لە بڕووی ستراتیژیک و ئەوانەوە هیچ پێکەوە ئەو بڕوا و متمانەیان پێکەوە هەیە و نە تەنانەت ئەمریکا تورکیا وەکو هەڕەشەیەک بۆ خۆی دەبینێەوە تورکیاش ئەو متمانەیە نییە بە وانێک تورکەکان ئێستا تەنیا ئەردۆغان بۆ هەڵبژاردنی داهاتوو وەکو وروژاندنی هەستی دەمارگیری نەتەوەیی تورکەکان ئەوە بەکاردێنێ و کێشە ناوخۆیەکانی ئابووریشی تا ئاستێک پێ پشتگوێ دەخا و پەیدانە نێوخۆیەکانی پێچارە سەر دەکا ئەگینا تورکیا و ئەمریکا و متمانەیان پێکەونێ باوەڕ ناکەم تورکیا جێگرەوە بێت کاک مەجید باز لەوە دەکرێت ئەگەر هاتوو ئەمریکا کشایەوە لە سووریا پێگەی هەژمونی ئێران لە سووریا بەهێزە بێت ئەگەر وابێت ئەمریکا بۆ ئەم هەنگاوە دەنێت یەک لە کێشەکان کە لە دەسەڵاتی ترامپ هەیە ئەوەی کە ترامپ کەسێکی بازرگانە و لە گفتوگۆکانی خۆیدا لە بڕیارە سیاسیەکانی خۆیدا زۆر کەمتر گوێ بە کەسانی پسپۆر کەسانی شارەزا دەداتن لە بوارەکانی جۆراوجۆردا هەر لەو پەیوەندیەدا ئەوەی کە لەو چەند ڕۆژەدا دەبینرێت بە بەتایبەتی لە وازهێنانی نامەی وازهێنانی وەزیری بەرگیری ئەمریکادا ئەوە دەبینرێت بەڕوونی دەبینرێت کە وەزیری بەرگیری یەکجار ناڕازیە لەو بڕیارەی ترامپ چونکە بە پێی سەرچاوەکان قەرار بوو کە کاتێک گفتوگۆی تەلەفۆنی لەگەڵ ئەردۆغان دەکرێتن ترامپ بە ئەردۆغان بڵێت کە هێرش نەکاتە سەر ڕۆژاوای کوردستان و هێرش نەکاتە سەر نەڕۆتە ناوخەتی باشووری کوردستان ڕۆژاوای بەرەو ڕۆژاوا نەڕۆتن بەڵام کەچی کاتێک کە ئەردۆغان وەکو سیاسێکی بازمون لێ دەپرسێت مەگەر مەبەستی هێسەرەکی ئێوە ئەوە نەبوو کە ئێوە داعش لە ناوبرن و ئێستا داعش لە سەدا ٩٩ لە ناوچووە کە بوونی ئێوە لەوێدا هیچ تەوجیهێک سیاسی و عەمەلی نییە ئەمە بوو کە ترامپ لەڕاستیدا بەبێ ڕاوێژکردن لەگەل ئەنجومەنی ئاسایشی نەتەوەی خۆی هێنا ئەو بڕیارەدا بڕیاری کە بوو بەهۆی ئەوە کە شۆکێکی گەورە لەناو ئاستی سیاسەتی بەرزی ئەمریکادا پێک بێنێت بە شۆکێکی گەورە لەناو هاوپەیمانەکاندا پێک بێنێت ئەمە نیشان داد کە دەوڵەتی ئەمریکا بەتایبەتی
دولتی برین ترامپ زور جوی به هاوپیمانی که رانا دید رید به هاوپیمانی که خواهی رانا دید و امش دبیت های وکه نادنیایی اگنه او دنیوانی اندامانی ناتو ده دنیوانی هاوپیمانی که دیجی داعش که هفته آشکر ولاتن پیدید او نادنیایی پیدید لانجام او دایه که ایران ده توانیتن فجمونی خوالی او دا بهستر بکنه چون که ایران و روسیه و سوریه بشیوه که استراتیجیک و بشیوه زور منطقی لروانجی برین برای پیشبرنی خلای استراتژی خونه برای پیشون بروش بروش توانی آن سرکوتون بدست بین و امش یک لخال لواتکانی دولتی ترامپ و هو یکی دیگه شوی لدستانی برواد بیت هوی او که تنانت اگر امریکا استان هیزکانی خود لیوش را گریتن برام استاد او ضربه زیادهی که لحو پیمانکانی دوا لبروای امریکا دوا هم ضربه بگشت بله اتوانیم بلین بکشانوی هزکانی امریکا لسوریا هلال شیعی رگ دا تکتیه لون او چیه دا؟ اما اشتکه باو تعدیه پیمانیه ببید باوی اوه که یکمه که ایران دگه مروکانی زور سخت دار مگر یک معجزه ببید نه او معجزه اش اوه که ایران لپینوی پاراستنی بر جواندی کانی خوی مرزکانی امریکا قبول بکن و بشیوه یکی که معامله بکن نگل امریکا دا او مرجعی بونمون آبید که طراد سوریه هیز میند طراد نواندی هیزی سوریه لهمو جگه کانی خوب میند امریکا پشتیبانی خوی لحزکانی اپوزیسیون و لداخل کانی قدی ایران بکشه دو لکات ایواد معامله که وقتاین برد برد بو هر دولان ببیتا کش او احتمال های برام لدلیش پاین دو بهوی او که وراتان عربیش زور دلی خوشن لایران نیم لوانه اون دو اصلا نبیتن بو که ایران بکنه تلال شیعی خولی دو بر ترامپ بله دبیر معنی چید که اسرائیل دور پیگیره لسرابه که من کانی ایران در سوریا تقریبا نتوانه برای همون روژه برد ما بکنه همون روژه دیگه بدد و با پیگیره که ایران بتوانه تن توانای برگیری خوبی بله کاک احمد لچند نوچه ایش کردستان لروش حالات لباشور لروش آوا کرد روبرویش کز با تو به های ایران چی وای کرد و ایران آوا هجمونی به قوت بله نوچانه ده هو بخوی کشه که درون ناسانه لنیو ملتی کرده که ایمه کرد من پیشتش توم خبات من کردو بلام لدروی تیوریو خو من در نرشتو استا فرسکان خبات اوانه کما بلام بخوان لروی تیوریو خویان در رشتو بویا ناسنامه ای که هم بخویان ساس کردو و بوتونه که اندسر خویان هیا ایمه کرد او من نکردو و تنیا خبات من کردو ببی پیناسه ای که تیوری و لیرش دا بوین با دستگمه اولاتانی دا جیر کرد و هزکانی تر ایمه کرد اگر بونمونه هل لروجاوای کردستان لماوی رابردو دا بینی من که دسته یک لحظ کردیکان دا بش بون بسر ترکیه دا و دسته یک شن خواهند لی سوریه هزی روج لولای و هزی پیشمرگی روج با خوی خری که هندی گمه دا کرده نویاره کنده لکردستان روشالات دا وده ایمه کرد پیویست دا هندی کسی سپور و زانه بین دست پیب کند به دانانی شناسی نتویی برون کرنوی خال شناس نتویی کند اگر وانه که نگ ایران بلکو ولاتی عراقی جگه به حزبه بلکو سوریه جگه به حزبه همان کاریگی لسرمانه بلام ایرانی کن ما بستم فرسکانه بپوی اوی که لکونه و بخویان ناسنامه که نتویی هم بخویان دارشتا شناسی که نتویی هم دارشتا خالکانی ایرانیزمیان و پان ایرانیزمیان رون کردو دز نشان کردو اوان ده توانن زیادتر لروی هجمونیو کرد کن بلام امن پیم خوش بلسر او مسئله سوریه اوش باز پیم که پیشبینی که بو پیشتر که لکوتایی 2018 تا ناوراستی 2019 اگر یه ویه اسرائیل هرش بکات سر ایران زیادتر لسر خودی ایران تل نو سوریه تی بشیوه راست و خود تی بشیوه نیابتی اما پیم وابه اگر لو خیل نوی استاده با او بریاری ترامب او پیشبینیش بکن که اگر او هرشش با سر ایران هیا چون لولا شو لکنده و مدزولکانی امریکا دبینین کشتیکانی کدین کشتینا و حلگرکانی پیما به علی رجدا یعنی دی خویت یو پیش بینی بکن احتمالی اوی هیا اگر اوی هیا او آجاوی که لسوریه هیا برای قلتر بکره توا بو اوی که آمان دی کتایی بپکن دره بتایی بد آمان دی کتایی که اسرائیل هیت بله بسی اسرائیل کدمه او پرسیارو لیو کم که کلمت چاوری هلویستی یکی جدی اکره لیلان اسرائیلو اسرائیل استاش هلویستی دیاره بله و کتویتی ایما به هیچ یه هیچی پیشتریش داد
بشی آسایشی اولادت وزیری پروردت وزیری درو وزیری ناخوات خودی سروک وزیرانی اولادت بدیان زرنگند و بو ایم هیلی سورة آسایشی اسرائیل بتایبت لان ایران و دیار او جولکان ایران من لگولان و بینی و هرشکان اسرائیل که چندین زر دوباره بوتو راست و خوب و سر بنگکانی ایران و سپای تروریستی پاسداران لسوریا اوانه من بینی و بو اسرائیل بدلنیای و حالی است او کردانه و دبی و اگر بی تو ترامب او حالا میجوی ابکا و او کاتی کردانه و رگای سختی دبی و تناند بو هی رگای خویل رگای امریکا زداب کاته و بتاکی تنیا و بتره حلویز بگره بلام امن پی موانی ترامپ یکی که دوینه برانبر دجایتی که گوری دیانی دا اورشلیمی کرد با پایتختی اسرائیل امروکانه به پشتی اسرائیل باوشی ویا لبر خاطی هندک بر جواندی دا گل ترکیه لاسرائیل بر بدا لسوریه بر بدا بله کاغ مجید لروجاوا چاوری چی لکرده کرد؟ حلویز سکان منزانی چانوی امریکا، ترکیه، ایران، سوریا، اسرائیل ابه چاوری چی لکرد کن؟ اما لحلو مرجی که یعنی کرد لروجاوی کردستان دا لحلو مرجی که یک جار دور هستیاران لحلو مرجی که جایگای اوایا که اما بیل برجاندی نتواتی برجاندی نشتیمانی و معنوی دستراتی کرد لو نوچنه دا بکن او بو اقلان اوایا که با جیربینی که سیاسی و با زیربینی که نشتیمانی و کرد حول بدا یکم آکا نومالی کرد یک ریزی کرد بپارزی باید هزینه که لذت وای دسراتن، لذت وای نوشکان آن بین چالا بکنیم بکنیم با بشه که پروسه سیاسی کردستان دو بگمان اما نتوانیم با دجمناتی ترکیه با دجمناتی دولتی نواندی سوریه که استا درست یا با شیوانی روسیه و ایران جیگیر بوده و نتوانیم بر دوام در حال دجمناتی به دوابید کابو دبی دانستانی که نیوانی روجاو و سوریه ها بتون چون که کیشه کرد لروجوان نه دمشق چهار سال دکتر نه لشیو نکانی دیگه لب و بوی همه پیم بوی به حس کردین دیپلماسی رو به هیتانه که اکتری به حس ترند و اکتری دیاری کرند تنامه در سرات سیاسی سوریه دا به حبت روسیه و ایران دا یک جار دور اینجا من دوانه بدل مانه بیتون بلا واقعیت سیاسی شتیکه و بایی که بدل مانه شتیک دیگه جیال و به حس کردین پیوندی لگل پاشوری کردستان و کلپور گرتن از مونکانی پاشوری کردستان لپیوندی لگل به حس کردین پیوندی حوثیتی لگل دوروبری خوی من پیم باید دتوانیتن خواله که زور گریم بیتن و دران بدوای اوک گرانتیه که نانتبه و گرانتیه که سیاسی نیو خوی بودو دکل روجاوی کردستان دا بدو زیتا چاکتر لوای که ایما خلجی کرد روجاوی کردستان دا فدای بیروی ایدولوژی کردن بله حلمت معروفی شوفاکاری سیاسی لسویسرا مجید حقی شوفاکاری نیو دولتی لحلنسکی سپاس بو آمده بودتان